ئەمڕۆ لەگەڵ قوتابیانی قوتابخانەی زمناکۆ و قوتابیانی پۆلی پێنج قوتابخانەی زمناکۆ هاتوین تامیانی ئەسپ سوواریە بۆیە هەم پشوشی جیاواز بەسەر برن هەم هەندێک بابەتی دیکەش زانیاری لەسەر ئەسپ و ئەسپ سواری جۆرەکانی ئەسپ و مێژووی ئەسپیش لێرە ئەتوانن زانیاری زیاتر وەرگن واتە هەم بە شێوەیەکی کرداریش دەتوانن زانیاری وەرگرن و لە هەمان کاتیشا پشوشی جیاواز وەرەگرن ناوەندەکانی خوێندن تەنها بەسبەوە نییە لە سەر کورسیەکی خوێندن دابنیشیت و زانیاری وەربگریت و زانیاری بدەیتەوە دەکرێت شێواز و جۆری جیاوازیشی هەبێت بەس گرنگترین خاڵ لەم بابەتانە چۆنێتی ئەوەیە دەبێت یەکەم ڕەزامەندی دایک و باو وەرگرێت دوو ڕێکارەکانی پاراستی سەلامەتی وەربگیرێ بۆ هەر چالاکێکی لەم جۆرانە لەسەر بڕیاری بەڕێز جەنابی وەزیر پاش ئەوەی کە سەردانی قوتابخانەی زمناکۆی بنەڕەتی کردبوو لەوەی کە باش بوو کە قوتابیەکان بینینە دەرێ بۆ یانەی ئەسپ سواری هەولێر کە ئەمەش جاری یەکەمە کە بتوانرێت قوتابیەکان لە پۆڵەوە بێن لە دەرەوە شتەکان بە مەیدانی و بە سروشتیش ئەسپەکان ببین و بۆ بزان گرنگی ئەسپ چیە لەلایەن مدەریبەکانی ئێرە بە جوانی لە بۆیان شیکراوە کە سوودەکانی ئەسپ و لە نێزیکەوە ئاشنابوونی قوتابیان بە ئەسپەکان کە ئەسپ چ گرنگیەکی هەیە و هەم لە ڕووی دەرونیەوەش بۆ قوتابیان ئارامیەک دەبەخشێ کە پەیوەست نەمن تەنها بە هۆڵەکانی خوێندنەوە بەڵکو لە دەرەوەش ئەمەش خۆی لە خۆیدا فێربوونیەکی تکەیە زۆر سوپاسی یانەی ئەسپ سواری هەولێر دەکەین دەستیان خۆشبی سوپاسیان دەکەین ئەمڕۆ بە ئامادەبوونی جەنابی وەزیری پەروەردە و بەڕێز بەڕێبەری گشتی پەروەردەی هەولێر هەستاین بە ئەنجامدانی چالاکیێکی زانستی و مەیدانی بۆ قوتابیان کە ئەمڕۆ ڕۆژی هەینی پشووە کۆمەڵی قوتابی لە قوتابخانەیەکی حکومی گەشتێکی زانستی و تەرفیهیان پێکرا بۆ یانەی ئەسپ سواری هەولێر دیارە ئەمەش بەشێکە لە گرنگیدان بە حەز و ئارەزوو تواناکانی قوتابیان و هەوڵێکە بۆی قوتابیان ئاشنا بن بە بابەتی ئەسپ سواری بەستەنها لەسەر کاغەز و لە پۆلەکان نەیخوێنن بەڵکو بە شێوازێکی کردداری بیبێن و سوودی لێ ببینن و چێژێکی لێ وەربگرن ئەمڕۆ گەشتێکی مەیدانی خۆش بە قوتابیەکان ئەنجام درا و هەوڵ دراکەوە هەم لایەنی زانستیەکەوە سوودی لێ ببینن و کۆمەڵێک زانیاریان پێدرا و هەم لایەنێکی تەرفیهی و دڵخۆشکەری بۆ قوتابیان ئەنجام درا سوپاس بۆ مامۆستایان کە ماندوو بوون لەگەڵ گەیاندنی ئەم قوتابیانەوە پاراستنیان سوپاس بۆ هەمولایە کە ئەم دەرفەتیان ڕەخساند زۆر بەخێر بێن. جەنابی وەزیر سەردانی قوتابخانەکەمانی کرد لە میانەی سەردانەکەی چووە ناو پۆلەکانی سەفی پێنج داواکاری لە قوتابیان گوتی ئارەزووی چتان هەیە گوتیان حەزمان لێیە بچینە ئەسپ سواری ئەویش بەڵێنەکەی گوتی لە بۆتان جێبەجێ دەکەم پەیوەندی تەلەفۆنیمان لەگەڵ یەک کرد و ڕێکمان خست کە ئەوڕۆ ڕۆژی هەینیە وتی دوای سەعات 2 نیوەڕۆ
قوتابیەکان بێنە و بە ئارەزوی خۆیان کە بێنە ئەسپ سواری ئەوە بوو ئەو بەڵێنەمان جێبەجێ کرد و قوتابیەکانمان هێنا و وا دیارە لە دەموچاوی قوتابیەکان کە زۆر دڵخۆشن و کەش و هەوایەکی ئێجگاریان گۆڕی کە ئەو شوێنە خۆشەیان دیت کە لە هەولێر هەیە هیوادارین ئینشاڵڵا ئەو جۆرە چاڵاکیانە لە هەموو قوتابخانە حکومیەکانی ناو هەولێر بکرێ هەتا تەڵەبەکان قوتابیەکان هەموو ئەو جۆرە شوێنانە ئاشنا بن و کە بزانن لە ناو هەولێر هەیە زۆر سوپاس بۆ هەموو ئەو بەڕێزانەی دکتۆر ئالان مامۆستا لوقمان مامۆستا دلێر کە بەشداریان لەم مەراسیمە کرد و سوپاسی ئێوەش دەکەین بۆ هەوڵ و ماندووبوونتان دەستان خۆش بێ خۆش بوو سێرمان کرد سوار بووین زۆر خۆش بوو هەستێکی خۆش بوو سوار بووین کاتێ ئەمڕۆ لە قوتابخانەی زمیناکۆ هاتوین بەڕاستی هەستێکی زۆر خۆشە کە سواری ئەسپ و ئەو شتانە بین هەنی جوانی ئەسپەکان و هەموو شتێکی زۆر سوپاسی وەزیریش دەکەین کە ئێمە هێنا بۆ ئێرە زۆر سوپاسی وەزیری پەروەردە دەکەم دەستخۆشی لە مامۆستایانی زمناکۆ دەکەم بە تەواوی زۆر سوپاسیان دەکەم لە قوتابخانەی زمناکۆ هاتوون بۆ شوێنی ئەسپ سواری ینی بەجددی ئەسپەکانیان زۆر جوانە و سوپاسی کارمەندەکانیان دەکەم کە بەجددی ینی زۆر ینی یارمەتی خەڵک ئەدەن بۆ فێربوونی ئەسپ سواری ئینجالیرە سوپاسی مامۆستایەکانیش ئەەکەین بە تایبەتی وەزارەتی پەروەردە مامۆستا ئاراس کە ئێمە هێناوەتە ئێرکانە زۆر سوپاسی مامۆستا ئاراس دەکەین و سوپاسی مامۆستایەکانی خۆشمان دەکەن سوپاسی مامۆستا تافگە ئەەکەین کە لەبەر ئەویش هاتوین بۆ ئێرە سوپاس. لەنیا بەخۆی هەر لە تەمەنی 3 ساڵیەوە جیاوازتر لە منداڵەکانی تکەمان جیاوازی پێوە دیار بوو لە تەمەنی 5 ساڵ و نیویەوە سەبر ئەم بەخۆم ئەسپمەیە لە ماڵێ سەبر فێری ئەسپ سواریم کرد دوای لە نمایشەکی ئەسپ سواری شێخ نەوزادی بەڕێز ئەسپەکی بەهادیەدایە ئەسپەکی زۆر جوانی بەهادیەدایە لەوەیەوە زیاتر خولیای چۆ سەر ئەسپ سواری لە تەمەنی 5 ساڵ و نیوە ئەسپ سواری دەکات ئەو لە بۆ ماوەی 3 ساڵە بە بچووکترین سوارچاکی کوردستان و عێراق ناسراوە ئێستا ئامادەیە لە بۆ هەر پێشبڕچەیەک و هەر نمایشەک و هەر سواریەکی ئێستا ئامادەیە خیندن بەخۆی بەیانیان دەستە خیندن هەتاکو و نیوەڕۆ دێتەوە دیراسی دەرسەکانی دەکات لە کاتژمێر سعات 4 3 و نیو 1 سعات ڕاهێنانی دەکاتن ڕۆژانە ئەو ڕۆژی کەشوها لە باربی ڕاهێنانی خۆی دەکاتن هەموو ڕۆژێ لە ماڵێ هەر لە گتکەیەوە زۆر حەزم بە ئەسپ سواری دەکرد بابیشم هەر ئەسپی هەبوو دوایەکانەیە بابم گوتی وەرە بابچینە فستیڤاڵێکی هێڕۆم هاوێشتن ئەم منیش لەگە بابم چوون سواری ئەسپەکەی بابم بوو پێشەوەی ڕۆم هاوێشتنەکە دەست پێکاتێن هەندێک ئەسپ مازوش دوایەکان شێخ نەوزاد گوتبووی گاچی ئەو کچەم لەوکان ئەمنیش چوومەکەن شێخ نەوزادی بەڕێز زۆر سپاسی دەکەم لێرە سڵاو و ڕێزم لە بۆ شێخ نەوزادیەیە ئەو ئەسپەی یەکەم جاردامان و سوالفەی قسەمان کرد دوایە ئەو ئەسپەی بادێدایە من وەی لێکردە منەوال بمە سوار چاکەکی باش زۆر سپاسی باب موداکم دەکەم کە ئەو هالاهاندر و هاوکارم بوونە زۆر سپاسیان دەکەم لە هەموو شتێک پاڵپشتی من بوونە زۆر سپاسیان دەکەم هەتا کە ئەمنیان هینایتە ئەو ڕادەیە زۆر سپاسیان دەکەم ماندووبوونیان ئەزیێت و ماندووبوونیان ببنەوە چێشان خەونم زۆرە بەس یەکێک لەو خاونانەم ئەوەیە ڕۆژێک دابێ بچمە دەرەوەی وڵات ئاڵای کوردستان لەسەر پشتی ئەسپەکەم بەرزکەمە وەکو کچە کوردە ئەسپ سوارێک هەموویان شانازی بە کورد و کوردستان بکەن.